ئێمە هەموومان دەزانین کورت کێشەیەکی زۆر گەورەی هەیە کە کێشەی ئەرز و خاکە کە کێشەی جوگرافیایە لەگەڵ حکوومەتی ناوەندە کێشەیەک پیاڵی مادەی 140 لە ڕابردوودا هەموو هەوڵی حکوومەتی هەرێم و حزبە کوردیەکان ئەوە بووە کە ئەو ناوچانە بگەڕنەوە سەر هەرێمی کوردستان. بۆی ئێستا بەداخەوە خەڵک گەیشتووەتە ڕادەیەک کە لێرە و لێرە خۆنیشاندان بکرێت لەو ناوچانە بگەن بەو قەناعەتەیە کە بخرێنەوە سەر حکوومەتی عێراقی و لە هەرێم دا ببڕێن یان پلۆ پۆستەکان یان مورچەکان بخرێتەوە سەر حکوومەتی بەغدا. بەڕاستی ئەمە جگەل لەوەی کێشەیەکی زۆر گەورەیە و نەنگیەکشە بۆ دەسەڵات بۆ حکوومەت بۆ حزبەکان خەڵک بگاتە ئەو ئاسێ حکوومەتی عێراقی لە حکوومەتەکەی خۆی پێ باشتر بێ ئەبێ ئەمە لێکوڕۆنی لەسەر بکرێ و ئەمە ڕنگدانەوەی ئایندەیشی هەیە بە سەراحەت لە هەڵبژاردنەکانە لە هەڵبژاردنەکانی داهاتووە و بە پلەی یەکەم کورد و قەزەی کوردی لەمە زیانمان دەبێت. حکوومەت دەبێت پلانی هەبێ بۆی کە خەڵک بە دیان هزار خێزان لەم شارانەی ئێمە فۆرمی گەڕانەوە سەر کەرکووک بەوەی کە مافی کورد وەربگیرێ، بەڵام بەداخەوە مەسئولەکان ئێمە بە زۆر ئێستا خەڵک پاڵانن. ئەمە یەکێکە لە هۆکارە خراپەکان کە ئێستا خەڵک وەکو خەڵ دەستی بۆ بردووم، بەڕاستی لێ ڕازی نیم. دومیشانەوە پەرلەمانتاری حزبەکان ئیش بۆ مەسلە یەکە نیساکیە، ئەویان کە بە خەڵکە فرۆشتەوە کەرکووکە گەڕێنینەوە ئێستا کەرکوو خۆیان مەدەستی خۆیان بە یاداشت و مزایەتی سیاسی خۆیان بنەوە بە بەغاو خەڵکە ڕوو لە بەغاکە بناوە بە بیانیەوەی پارەی پێ بدرێ و خەڵک هیچ لە دیوەکەی ترەوە خەڵ تاوانی نییە. خەڵکەونە برسی کراوە پەنابە بۆ هەموو شتێک. بۆیە دووبارەکەمە لە عیبە دەرچووە بە شەرمەزاریەکی زۆر زۆر گەورەی بۆ حکومێکی کوردی کە چەندین ساڵە پلانی هەیە و خەڵکی بەو شێوەیە ڕاهێناوە کە داکوکی لە کەرکووک کەن کەچی چەندین کەسمان لە سەرگرداوە کە چێساکیە خۆیان بە زایدی سیاسی گەڕێن و ببەخە. حتمان ئەوە مەترسیەکی گەورەیە بۆ سەر ناوچە جێناوەکان کە ئێمە بەتەما بین ڕۆژێک بگەڕێتەوە سەر کوردستان و لە ئێستادا خەڵکی ئەو ناوچەیەش تەواو بێزار بوون لە وەزعی کە تێیە ئاژێن ناکرێ مامۆستایەک لە تەنیشت مامۆستایەکی کوردەوە بێ ئەو بۆ خۆی مانگانە موچەکەی بە تەواوی وەرگێ و کەسێکی تر موچەکەی وەرنەگرێ و ئەوەشی لەوێ ئەکرێ بەڕاستی بێباکی حکوومەتی هەرێم دەرەخا و پێمان وایە ئەمە کارێکی نااخلاقیشن لایەن حکوومەتی هەرێمەوە کە زۆر بێباکانە بۆ ئەو بابەتە ڕوانین. لە هەر وەختێکە گرداوایکی وا لەلایەن هەر چین و توێژەکەەوە بکرێ بێگومان ئەمە بێدەربستی حکوومەتە لە ئاسی داواکانی ئەوانە. بێگومان جامەکە پڕ بووە و لێ ڕژاوە. ئەگینا تەسەور ناکەم هیچ کوردێک هیچ تاکێک لەم کۆمەلگای ئێمە هێندە با بڵین داواکانی بگاتە ئاستێک کە بێوێ بچێتە پاڵ ئەو حکوومەتەی یان بچێتە پاڵەوەی کە ناوچەکانی خۆی لەدەست بدا یان با بڵێن مەترسی بۆ سەر ئایندی ناوچەکەی ئەزانێت دروستە بێ و ئەو داوایەش بکە. بێگومان ئەمە بێ دەربەستی حکوومەتە لە ئاسی ئەو داواکاریانەی کە خەڵکەیەتی پێویستی بە وەڵامدانەوەی حکوومەتە. ئەگەر حکوومەت وەڵام نەداتەوە ئەمە وەک وتم جام پڕ بووە و لێ ڕژاوە، هیوادارین نەگاتە ئەو ئاسەی کە ئەو داواکاری بێتە گشتگیر. بەڕاستی ئەم شتە یعنی زۆر زۆر شتێکی ناخۆشە لەبەر ئەوە کە دینی هاوڕێیەکی لەگەڵیایەتی کە عیت حکوومەتی بەغایە پارەی بە کاملی سێنێەوە، بەڵام ئەوەیە کە عیت هەرێمی کوردستانە ڕوبع موچەیەکە و ئەو ڕوبع موچەیشە لە کاتی خۆی دێنایە. ئەمە بێتە هۆی ئەوەی کەوا یعنی هەر نەفسیەن شتێکی ناخۆشە ئەوە لەلایەک لەلایەکی تریشەوە بە نسبەی مادەی 140 ینی چۆنە بێ ئمە گەرەکمانە ئەو شوێنانە بگەڕێنەوە سەر هەرێمی کوردستان کە چی ئێستاکە خەڵکەکە خۆی گەرەکێت بچێتە سەر ئێمەگەرم بێت سەر کوردستان ئەوە چێت سەر گەرەکێتی بچێت سەر بەغا. یعنی نازانم تاکە یە حکوومەتە بیر لەم شتانە ناکاتەوە لە قەومایەتی ناکاتەوە خەریکی ئەم دزیە و ئەم تاڵانیە و ئەم شتە هیوادارین هەستنەوە تاکەی ئەم خەوتنە هەستی نەتەوایەتیان کەمێ زیادکەن و بەسێتتر بە دیفا پڕکردن ئەو شتانە. ئەو مامەسەوە فەرمانبەرانەی کە لە کەرکووکن لە هەر شوێنێک بێن، چونکە حکوومەت خۆی عیبدارە بۆ بە خەڵکی بڵێ عیبە، چونکە بەڕاستی ئەوە تەسیرە زۆر خەتەرە لەسەر مادەی 140 بۆ ئەوەی ئەو کێشەیە قوڵتر نەبێ فراوانتر نەبێ، چونکە وا بزانم دوێنێ بوو لە ئیخبار درا بوو کە ئەوان بەتەمان هەموویان بچنە سەر حکوومەتی عێراقی واتە ڕژەی خۆیان بگوازنەوە بۆ سەر حکوومەتی عێراقی. بەداخەوە من ئەڵێم حکوومەتی کوردستان خۆی بەرپرسیار لەوە بەرپرسیاری یەکەم حکوومەتی هەرێمی کوردستانە.
گواستنەوەی ڕاژەی مامۆستایان بۆ سەر حکوومەتی عراقی ئەمە زەنگێکی مەترسیدارە، چونکە حکوومەت بێباکە لەوەی کە مامۆستایانی دەوام ناکەن یاخود ڕاژەکانیان بگوازنەوە. دەکرێت حکوومەت ڕێگەچارەیەک بۆ ئەمە بدۆزێتەوە. ئەگینا ئەمە زەنگێکی مەترسیدارە بۆ دەسەڵات کەوا مامۆستایان کە هەستیارترین بەشی کۆمەلگایە ڕاژەکانیان دەگوازنەوە. بەڕاستی ئەو پرسە ئەوە دەگەێنێت ئەو پەڕی ئیفلاسی ئەم حکمڕانیەیە، ینی معقولە لەم کاتەدا مامۆستایانی ناوچە دابراوەکان ئێستا کە لە هەوڵی ئەوەدان ڕاژەکانیان بگوازنەوە سەر حکومەتی بەغا، ئەو پەڕی ئیفلاسی حکومەتی هەرێمی کوردستان دەگەنێت. ماوەی 25 ساڵە نەیتوانی حکومەتێکی تەندروست بگەێنێت، بۆیە ئەوە وا دەکات کە ئێستا کە دەنگۆی ئەو بڵاو بە مامۆستایانی یاخود فەرمانبەرانی ناوچە دابراوەکان ڕاژەکانیان بگوازنەوە بۆ سەر حکومەتی ناوەندی. بێگومان خەتەرەیەکی گەورە لەسەر مادەی 140 هەیە کە ئەوەی کە فەرمانبەران داوایان کردەوە بگەڕێنەوە سەر کەرکووک، چونکە ئەمە یەکێکە لە لێدانی ئەو مادەی کە لە حکومەتی لە پەرلەمانی عێراقەوە دەرچووە کە گەڕانەوەی کەرکووک لە مادەی 140 بۆ سەر هەرێمی کورسان. ئێستا بەدبەختی گەرمیان لەوایە بۆچی ناکرێتە پارێزگا تەنها لەبەر ئەوەی مادەی 140 لەناو نەچێت. ئێستا فەرمانبەر کە داوای ئەواگا گەڕێتەوە سەر مادەی 140، ئەمە یەکێکە لە خەتەرەکان، ئەمە یەکێکە لە کارە خراپەکان. بەڵام ئەمە ئەگەر ڕێنمەوە هۆکارەکەیشی حەقی فەرمانبەر ئەدەم، چونکە قوتی حکومەتی هەرێم قوتەکەی بڕیوە، مەجبور ئەبێ ئەڕواتە سەر حکومەتی عراقی، داوە لە حکومەتی عراقیەکان. ئەگینا من ناچار نەبم ناچم داوە لە عبادی بکەم، بەڵام ناچاری حکومەتی هەرێم وای لێم کردووە کە من ناچار بم بڕۆم داوە لە حکومەتی عراقی بکەم. ئەمە بێمتمانەی ئەوە ئەگەێنێکە ئەمان هیچ سیقەیەشیان بەم دەسەڵاتە نەماوە. دەسەڵاتێککە نەتوانێت لە ماوەی 25 ساڵە ژێرخانێکی ئابووری دابین بک بۆم خەڵکە و خەڵکیکی 5 ملیۆنی بەخێوکە لە کوێی دەسەڵات بۆ ڕۆژانە ملیۆنی بەرمیل نەوت بڕات و نتوانێت 5 ملیۆن خەڵک بەخێوکە. ئەگەر حکومەت لەگەڵ داهاتەکەی کەوتە دەژێت دەستی کۆمپانیا دەریکەکانەوە، با بێت ئەلانی کا بۆ خەڵک. ئێمە هیچ متمانمان نەماوە لەبەر و شەفافیت نەماوە لەناو خەڵکە. بۆی ئێمەش داواکەین بچینە سەر بەغدا. لەم کاتە ئێمە داواکەین دەوڵەتی کوردی و دەوڵەتی گردی و مادەی 140 و هەمووی بووە قوربانی سیستەمە کارگێڕەکەی ئەم دەسەڵاتەکە بڵێنی ئەوەی دابوو ژیانی خەڵک چاکە، بەڵام ڕۆژ بە ڕۆژ ژیانی خەڵک بەرەو خراپیە چێ. لە ڕووی سیاسیەوە سەیری بکەی خەمات خەتەرە، مەترسیە. بەڵام لە 2000 تۆ ئەبێ ئینسان تا دوا قۆناق تا دوا ساتەکانی تەمەنی تێکۆشانەکە لە پێناومانەوەی خۆی، ئەمە خۆ مەقۆلەکی گەورە هەیە، سرع من ئەجل بەقا. ئێمە خۆ ناتوانین لە پێناوەوەی تۆ ئایدیایکی سیاسیت هەیە، ئەخمش بەستمەوەی خۆ ناکرێ من چاوە ڕوان بم لەبەرەوەی تۆ دید و بۆچوون و بەرژەوەندی سیاسی خۆت هەیە من لە برسا بمرم. من خۆمی چەکم لەوانەی کە ئێستا پێشنیاری ئەوە کەم کەمپینێک بۆ گەڕانەوەی فەرمانبەرانی ئێرش بۆ سەردیالە نەکەر کەرکووک مافی خۆیانە. من چی بکەم لە مادەی 140 کە برسیم بێ؟ چی بکەم لە نیشتیمانێک کە نانیتیانە بێ بۆ من؟ نانم پێ فەرستر و پیرۆسترە لە نیشتیمان. ئەوە زۆر زۆر شوورایی و عیب و ڕوڕەشیە بۆ حکومەتی هەرمی کوردستان کە خەڵکی هەوڵ ئەو بدە بگەڕێتەوە بەسەر حکوومەتی بەغدا، کە چی ئێمە 20 ساڵە ئێمە حکوومەتی نولێرۆ هەرێمێکی سەربەخۆین و هەموو شتێکمان سەربەخۆمانە، بەڵام ئەم حکوومەتە گەندەڵە وهای کردووە خەڵکی تەمەنە بخات کە بگەڕێتەوە بەلای حکوومەت کە لە هیچ ڕۆژێکە کەس فکری ئەوەی نەکردێتەوە هەوڵ بدا بگەڕێتەوە بەلای حکوومەتی بەغدا. بەڵام حکوومەتەکەی خۆمان حەیفشە بڵێن حکوومەت گوناحە بڵێن حکوومەت لە بەڕەوەی حکوومەت نین، کەوتت حکوومەت هەموو شتێکی ئەبێتەوە بێ، بەڵام ئەمانە حکوومەت نین. بۆیە خەڵک وای کردووە هەوڵی ئەوەدا بگەڕێتەوە بەلای حکوومەتی بەغدا. سەر ڕای ئەو هەموو قەیرانەکە ڕوو لە عێراق کردە، بەڵام حکوومەتی بەغدا تا ئیسا ڕاتبوو هەموو شتێکی ئەو خەڵکە و مافی ئەو خەڵکە بە تەواوی ئەدا. حکوومەتی خۆمان سەر ڕای سەربەخۆیی و هەرێمێکی سەربەخۆ هیچ مافێکی ئەم هاوڵاتیانە نادا، ئەم فەرمانبەرانە نادا وای کردە خەڵکی بگەڕێتەوە بەلای حکوومەت کە مافی خەڵکی ئەدا. لەو دیم سەر ڕای ئەو هەموو کە قەیرانەکە ڕووی تێکردووە.